ئێرە دۆڵی ئالانەیە لە قەزای خەلیفان. هاوڵاتیان دەڵێن شەو و ڕۆژ تەنیا 3 کاتژمێر کارەبای نیشتیمانیمان پێدەدرێت، ئەو ماوەی دەمێنێتەوە بێ کارەباین و شەو لەبەر لەمپا و لایت ڕۆژ دەکەینەوە. مانگێک زیاترە بی نانی ئێواران لەبەر کارەبای نەخواردن لەبەر لایت و مبایلە کارەبا نییە، بە هەموویمان نیە 2 ساعتە 3 ساعتە ئەگەر هەبی شەو ڕۆژ شەوێ ڕۆژێ هیچ ڕۆژێ باسی مەکە. کارەبان باش نییە، ئەگەر کارەباش نەبی ئاویش گەرم نابی لە مارێ، جارویە لە بێ ئاویە ئاوی گەرم نییە 2 ڕۆژ 3 ڕۆژ سەرد پێ ناشورێ، هەم لۆ تەلەباش تەلەبە جارویە دەرسی پێ ناخوێندرێ لە بە موبایلی شەعن نامینێ. بژێوی ژیانی مەشە سەو تکانێ ئەگە کارەباش نەبی هیچ ناکرێ ئەگە شەواش کارەبا بی تکانەکە کرێتەوە نەگەنا ناکرێتەوە گە کارەبا نەبی بژێوی ژیان زۆر خراپە دەگە کارەبای. دوکاندارێکی دۆڵی ئالانە سەر ڕێی دۆڵی ئالانە داوا لە سەرپەرشتیاری ئیدارەی سۆران ئەکەم کە کارەبامان کێشەی کارەبامان بۆ چاپ بکات، وەکو خۆی پێشتر باسی کرد کە کارەبای گوندەکان پێش شارەکان ئەکرێتە 24 سەعاتی، بەڵام ئێستا کارەبای سۆران 24 سەعاتی و کەچی گوندەکان هەر بێ کارەباینە، کارەبامان هەر نییە. تەحەمولێکیان هەبێتن ئەو تا ئیشەڵا دوا هاوین دەبێتن کە ئێمە کێشەی کارەبامان دەبێتن. لە کۆتایی مانگی حەوتی ساڵی ڕابردوو سەرپەرشتیاری ئیدارەی سۆران لە لێدوانێکی بۆ پەیام داوای سەبر و ئارامگری کرد لە هاوڵاتیانی گوندەکان کە خۆیان ڕابگرن تا ئەو کاتەی لە کۆتایی مانگی نۆ پڕۆژەی ڕووناکی دەگاتە سۆران و سەرەتاش لە گوندەکانەوە دەستپێدەکەین. بەڵام ئەوە مانگی یەکی 2026 لە ناوەڕاستی نزیک دەبێتەوە، گوندەکان دۆخی کارەبایان لە هاوین خراپترە. ئەوەی کە جێگای دڵخۆشیە ئەو بابەتی پڕۆژەی ڕۆناکی کە ئێستا دەستی پێکردووە لە کۆتایی مانگی نۆ دەگاتە سۆران و دەگاتە شوێنەکانی کەش. ئێمە داوامان کردووە لە گوندەکانەوە دەست پێ بکرێت، چونکە گوندەکان موەلیدیان نییە. قوتابیان قوربانییەکی تری بێ کارەبایین، لە ڕێی مایکی پەیامەوە داوا لە وەزارەتی کارەبا و پەروەردە دەکەن کێشەی بێ کارەباییان بۆ چارەسەر بکەن، لە ڕۆژانی هەور و باراناوی ئێواران لە قوتابخانە وانەی کۆتاییان بۆ ناخوێنرێ و شەوانیش دەبێ لەبەر لەمپا و فانۆس بخوێنن. پێویستمان بە کارەبایە، شەوان لەبەر لایەت و فانۆس و ئەو شتانە کە دەبی دەرسی بخوینین، بە تایبەتی هێواران لە قوتابخانە لە ماڵ هیچ کارەبامان وەکو پێویست نییە. ئەمن قوتابی قوتابخانەی ڕماوێژ بنەڕەت تێکەڵاو گرفتمان لە کارەبا هەیە کە هێواران کارەبامان کەمە ناتوانین دەرس خۆ بخوێنین هیوادارم حکومەت بێتە سەرخەت کارەباکەمان بۆ چاک. لەگەڵ دەستپێکردنی بانگەشە بۆ کارەبای 24 کاژمێری لە شارە گەورەکان، کارەبا لە شارۆچکە و شارەدێیەکان بەڕادەیەک کەمکراوەتەوە، هاوڵاتیان سوودێکی ئەوتۆی لێوەرناگرن و وا هەست دەکەن لەم پڕۆژەیەدا کراونەتە قوربانی. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای خەلیفان.